خۆشەویستان، بەردەوامە بین لەگەڵتان لە کۆتا گفتوگۆی ئەمڕۆمانە. باس لە یەکێک لە نەخۆشیەکانەکەین، ئەو نەخۆشیانەی کە پەیوەندی بە مێشک و دەمارەوە هەیە، بە تایبەت نەخۆشی پارکینسۆن. ڕەنگە هەندێک کەس بیستبێتی و هەندێک کەسیش نەیبیستبێ، بەڵام لە پزیشکی بەڕێزیشمان پرسی کە پارکینسۆن هیچ وشەیەکی کوردی هەیە، هاواتای کوردی هەیە نیەتی ئەوەنەی ئێمە بزانین. بۆیە پارکینسۆن ئەمڕۆ بە چڕوپڕی قسەی لەسەرەکەین، با بزانین چییە، هۆکارەکانی تووشبوون بە پارکینسۆن چییە؟ یەکێک لە نیشانە سەرەتایەکان یاخود یەکێک لە نیشانە دیارەکانی پارکینسۆن ئەوەیە کە ئەڵێن بۆ نمونە دەست ئەلەرزێ. با بزانین هەموو دەست لەرزینێک ئەگەری ئەوەی هەیە کە ئەم کەسە تووشی نەخۆشی پارکینسۆن بێ یاخود نا، هۆکارە بۆ ماوەیەکان تا چەند کاریگەریان هەیە. ئینجا بۆ ئەوەی زانیاری ورد لەسەر ئەم بابەتە وەرگرین، ئەمڕۆ بە خۆشحاڵی میوانداری زۆر بەڕێز دکتۆر زانا عومەر کاکە عەبدوڵامان کردووە کە بەڕێزیان پسپۆڕی نەخۆشیەکانی مێشک و دەمارن. دکتۆر گیان، سڵاو لێ بێ، زۆر بەخێر بێیت. بەخێر بێیت سەرچاو. پارکینسۆن لە سەرەتای وتم هیچ هاوواتایەکی کوردی هەیە؟ بەڕاستی تا ئیستا هیچ واتایەکی نییە، بەڵام ئەو کەسەی کە دۆزیەوە جەیمس پارکینسن خۆی ناوی لێنا shaken palsy. Shaken palsy عەرەب دووبارە ناوێکیان ئەوەیان کردوەتەوە بە عەرەبی بۆ خۆیان. باشە. واتە لە کوردیا جارێ ناوێکی بۆ نەدۆزراتەوە. باشە، پارکینسۆن چییە دکتۆر؟ شەلەلی لەرزینی، ئەگەر ئەوەی ئەو بکەینە کوردی بەو واتە. هەموو لەرزینێک نییە، وانییە؟ هەموو لەرزینێک نییە، نەوەڵا. یانی هەیە ئەیبینی دکتۆر، یانی هەستەکەی دەستی زۆر زیاد لە حەد ئەلەرزێ، ئەوەیە؟ ئەگەر بە گشتی باسی لەرزینەکان بکەین، بەڕاستی لەرزین نەخۆشیی زۆر باوە، لە ناو مناڵە، لە ناو گەنجە، لە ناو پیریشە، هەنی لە هەموو تەمەنێکا ڕۆیە. بەڵام زۆربەی زۆری هۆکاری تری هەیە بەدەر لەوەی کە هۆکاری پارکینسۆن بێت. ئەوەی کە زیاد تەرکیزمان لەسەرێتی بۆ پارکینسۆن لە سەروو 55 بۆ 65 ساڵەوەیە. عادەتەن بە دەگمەن لە خوار 50 ساڵەوە. ئەگەری تووشبوون هەیە؟ خۆی نەخۆشی پارکینسۆن نەخۆشییەکی پیربوونی دەمارەکانی مێشکە. کەڵەکەبوونی ئەو waste product انە، ئەو مادە. ئەم دەمارانەی مێشک بەهۆی چیەوە پیرەبن؟ تەبعەن وەکو هەموو جسمی ئینسان، وەکو پێست، وەکو قژ، وەکو هەموو ئازایەکی ئینسان، دەمارەکانیش یانی وردە وردە بە پێی مروری زەمەن لەگەڵ تەمەن، لەگەڵ تەمەنا پیرەبن. هۆکاری تر هەیە پیریان کا؟ بەڵێ هۆکارەکان تەبعەن ئەو هۆکارانە بەشێکی 10% بۆ 15ی بۆماوەییە. بەڵام ئەو کەسانەی کە یەکێک لە عایلەکەیان بە تایبەتی first degree، یانی پلەی یەکی عایلەکەیان پارکینسۆنیان هەیە، ئەمان 30% ئەگەر هەیە ئەمانیش تووش بن. ئەی هۆکارە ژینگەیەکان دکتۆر؟ هۆکارە ژینگەیەکان بەڕاستی دوو سێ هۆکار هەیە کە یانی پیشەن و هەر پێش ئەم ناوبڕە باستان کرد، یەکێ لەوانە ئاسنگرەکانن و لە سەروو ئەمانەوە فەلاحەکانن، یان جووتیارەکانن، بە تایبەتی ئەوانەی کە مێرووکوژ و ئەوانە زۆر بەکارئێنن، یانی ئەوە گەورەترین risk ە بەڕاستی لە سەروو هەموویەوە. دواتر risk ێکی تر تەمەنە، risk ێکی تر بوو پیاوە، یانی لە male ا لە نێرا زۆر زیاترە لە female، یانی تەقریبەن وەڵاهی هۆکارەکەی نازانم. ئەمە مەگەر یەکەم نەخۆشی بێ ژنانی داما و نا نا نەخۆشیمان زۆرە، بەڵام ئەمە تەقریبەن ئەوەنە و نیوێک زیاتر تووشی پیاوانە بێ زیاتر لەوەی ئافرەتانە. ئەی خواردن دەوری هەیە؟ خواردنەکان لە پیربوونی دەمارەخانەکان؟ ئەمە نەیکەنە نوقتە لەسەرمان، جگەرە خۆر ئەوانەی کە جگەرە ئەخۆن protective ە، یانی یەکێکە لە هۆکارە سەلامەتیەکان لەم نەخۆشیە. با بیکەن بە نوقتە وەڵا خراپە. نا نا بۆ خراپە، جگەرە خراپە. خراپە بەڵام لەم حاڵەتایە ئیسفادەی هەیە. ئیسفادەی هەیە؟ بەڵێ. وەڵا ئەمە یەکەم جار مەسوودی ئەوانەی کە جگەرە خۆرن چوار ئەوەنە کەمتر تووشی پارکینسۆنە بن. هۆکارەکەی چییە؟ هیچ هۆکارێک دیار نییە. ئەوەی کە باس دەکرێت ئەمە جگەرە خۆر، جگەرە خۆر نیکۆتینی تیا هەیە و زایدەن بە پۆزەوەی خوا rewarding system لە مێشکا زیا ئەکا. Rewarding system یش یانی مەنتیقەی خەڵات و دیاری لە مێشکا. تۆ بۆ نەقاوەیە خۆی تەمەتوعە، چێژێ وەرەگری. سەیری فلیمەیەک هەیە چی بۆ یاریەک، ئەمە تەمەتوعە. ئەمە کۆمەڵێ هۆرمۆن لە مێشکا زیا ئەکا، یەکێ لەوانە دۆپامینە کە گەورەترین کێشەی پارکینسۆن دۆپامینە. ئەم جگەرە کێشانە پەیوەندی بە ڕژانی ئەو هۆرمۆنەوە هەیە لە مێشکا، تۆ توانی لە ڕێگە لەبەری جگەرەکە، بۆ نمونە زۆر کەس هەیە بە خواردنەوەی کوپێ قاوە ئەو چێژە یاخود ئەو هۆرمۆنە لە مێشکیا دەربا. زۆر زۆر باشن، یەکێکن لە دووبارە protective mechanism ەکان بۆ ئەوەی تووشی نەخۆشی پارکینسۆن نەبن. بۆی دڵی خۆشیان خۆش دەکەن بەس تەنها بۆ ئەوە باشە. بۆ سی و ئەوانە هۆکاری ترە. بۆ یەک شت نەخۆشی تر باشە ئەوە جارێ باسی ناکەین با نەبێتە نەخۆشی سەبەب. هەستەکەی ئەوانەی کە لەرزینیان هەیە دکتۆر شێوازی قسەکردنیشان ئەگۆڕێ وانیە؟ پەیوەندی بە شێوازی قسەکردنەوە هەیە؟ تەبعەن ئەوەی کە پارکینسنی هەیە؟ لەرزینی پارکینسۆن یەکەم نوقتە و یەکەم نیشانە. لەرزین نییە، خاوبوونەوەیە. هەموو جسمیان خاوە بێتەوە. یانی بۆیە ڕێ و ڕۆشتنیان، جووڵەیان، هەتا نووسینیان، یانی جاران بە دەست خەتێکی گەورە جوانیان نووسی، ئیستا زۆر ورد دەینووسن، ناشزانن هۆکارەکەی چییە. بۆیە یانی ختوەی یەکەم کە ئێمە پرسیاری لێ کەین ئەوەیە کە ئایا خاو بۆتەوە لە ئیش و کاریا یان لایەکی بۆ نە دەسێکی لە جووڵا خاو بۆتەوە بۆ نە ئەم سەریع شتێک هەڵەگرێ بەڵام ئەمەیان زۆر خاوتر ئەڕوا. ئەمە کە ئەڵێین ئەم حەرەکەیەمان بۆ بکە ئەمەیان سەریع ئەیکا ئەم لایان ئاوا خاوەی کە. کە لێ مەرج نییە لە هەردوو دەستا بەیەکەوە بێ وەنیە؟ 90% بۆ 95ی لە لایەکا ڕۆیە دواتر بە مروری زەمەن ئەچێتە لاکەی تریش. ئەرێ دکتۆر بزانین ئێمە نیمانە چی بکەین چی بکەم ئێستا؟ تەبعەن سەرەتا ئەبێ فەحس بۆ بکەین ئەم حەرەکەیەم بۆ بکە سەریع لەگەڵ منە ئەمە بۆ bradykinesia خاوبوونەوەی جوڵەی دەست باشە دواتر resting tremor ە ئەمەیان هەمان بێن بە خۆمان وانە بەڵێ ئاوا دەست ڕێک ڕاگرن تۆزێک چاوەڕێکن تەبعەن ئەوانەی کە پارکینسۆنیان هەیە لە resting tremor یان یعنی بەس لە کاتی ئیسراحەتانیان هەیە بەڵام دواتر شتێ ترمان هەیە re-emergent tremor یعنی دووبارە بوونەوەی tremor ەکە لەرزینەکە سەرەتا لەرزینیان نامێنێ بەس وردە وردە دەسەکە بە لەرزین. واتە ئەگەر ئاوا وەستای هەموو کەسەکە توانە پشکنین لە ماڵەوە بکا؟ بەڵێ بەڵێ سەرەتا یانی ئەگەر ئاوا لەرزین کەوتە دەستەکانت ئەبێ وەکو نیشانەیەک وەری بگری. یانی کە دەست لە جوڵەی یەکەما لەرزینی نامێنێ بەس وردە وردە کە دایانێ دەستەکاتە لەرزین. ئەم پەنجەی بەڵێ کە ئاوا لەسەر ڕانی یا لەسەر شتێکا بەڵێ بەڵێ کە rest ە بێ. زۆر هەیە شان و قۆڵ و ئەمانەیان زۆر ئەوە لە advance ایە کە دواتر بەرەو پێشکەوتنە چێ نەخۆشەکە بە تەئکیدیش ئەبێ بڕوا. یانی بە مروری زەمەن بە وەنە دوو ساڵ سێ ساڵ چوار ساڵ وردە وردە نەخۆشەکانی زیاکە لە لایەکەوە ئەیا بە لاکەی تری ئەیا بە قاچی ئەیا بە کۆنترۆڵی جسمی یانی بە مروری زەمان نەخۆشیە شتێکی ستاتیک نییە وەستاو نییە کە دەستی پێکرد هەتاوەکو تەمەن سەر هەڵکشێ زیاترە بێ. ئەمانە تا چەند زۆربەیان بەڕاستی نایەنە لای ئێمە نیوەی کورد وەڵا نیە هەموو کورد ئەڵێ شانم ڕەقە نا نا ئەوە ئەوە شتی ترە جیاوازە یان نا؟ جیاوازە تەبعەن هۆکاری زۆرە بەس یەکێک لە هۆکارەکان تەشەنوجی هینا شان و ملە واریدە بە بۆنەی ئەوەی کە تەشەنوجیانە بێ لە هەموو ماسولکەکانە دووبارە شان و ملیان بە ئێش بۆ ئێش و ئازاریان ئەچن بۆ لای دکتۆری ڕۆماتۆلۆجی ئەچن بۆ لای دکتۆری شکاوی دواتر ئەوان ئەیەنێرن بۆ لای ئێمە و تەشخیسەکەین بە پارکینسۆن. دکتۆر ئەمانە مودەیان هەیە یانی دووبارە بوونەوەکە چەندێکە ئەبێ ئیتر نەخۆشەکە کەسەکە بە مەترسی دابنێ کە تووشی پارکینسن بووە؟ تەبعەن هەر دەستی پێ کرد ئەم شتە بە مروری زەمەن زیاد ئەبێت. یانی ئەوە نیە بڵێین یەک ڕۆژ وابووم یەک ڕۆژ وابووم یان یەک ڕۆژ دەستمە لەرزی. نا نا ئەوە بە هیچ شێوەیەک شتی وا ڕوونایەت. بە مروری زەمەن وردە وردە زیا ئەکا هیچ مەجالی تیا نیە یانی بە عیلاجیش ناوەستێ ئەمە هەر ئیلا زیا ئەکا بەڵام ئێمەش لەگەڵ زیابوونا عیلاجەکانی بۆ زیا ئەکەین تا نیشانەکانی کەم کەینەوە. ڕاهێنانی وەرزشیش؟ ڕاهێنان زۆر زۆر باشە و بە تایبەت risk factor ێ تر کە هۆکارێکی تر کە واریدە خەڵک تووشی ئەم نەخۆشیە بێت ئەوەیە کە هیچ جوڵەی نەبێ یانی وەکو ئێوە دانیشتبێ لەسەر کورسی و هیچ جوڵە و شتی نەبێ ئیشەکەی وابێ ئەو کاتە ئەگەری زیاترە لەوەی کە یەکێک یاریزانە وەرزشەوانە یان ڕۆژانە جوڵەیەکی معەیەنی هەیە. باشە دکتۆر ئەزانین زۆر نەخۆشی تر هەیە کە ڕەنگە لەرزین لە بەتایبەت دەست و ئەمانەیە دروستکە ئەو لەرزینەی کە لە پارکینسۆنایە لەگەڵ نەخۆشیەکانی ترا چۆن جیا ئەکرێتەوە بۆ نمونە هیچ جۆرە پشکنینێک بە تایبەت هەیە کە دەریخا کەسەکە تووشی پارکینسۆن بووە یاخود ئێوە بەس بە گوێگرتن لە نەخۆشەکە و بە بینینی حاڵەتەکە ئەزانن کە ئەمە ئەوەیەتی؟ بە تەشخیسی نەخۆشیەکە عادەتەن clinical ە یانی سەریریە یانی ئێمە بەس نەخۆشەکە ئەبینین و یەک دوو فەحسی بۆ ئەکەین وەکو ئیسە بۆ ئێوەم کرد یەک دوانێکی بەو شێوەی تر ئێمە تەشخیسی ئەکەین بەڵام فەحسی تر کە ئەکەین بۆ نە MRI ئەشعەی تەنوری بۆ ئەکەین یان هەنێ فەحسی خوێن هەیە ئەوە بەس بۆ ئەوە ئەیکەین کە یانی هۆکارەکانی تری لەرزین لە مەوزوع دەرکەین ئەگینا هیچ پەیوەندی بە پارکینسۆنەوە نییە بەڵام ئێستا علمی تازە لە دەرەوە بەڕاستی لە هەنێ سەنتەری زۆر پێشکەوتووە بەڵێ ئەشعەی خاسمان هەیە کۆمەڵە جینی خاسمان هەیە توانێت بکرێ و بەوە تەشخیص کرێ کە پارکینسۆن هەیە یان نا. باش چارەسەری پارکینسۆن لە کەسێکەوە بۆ کەسێکی تر ئەگۆڕێ؟ یانی جیاوازی هەیە؟ خۆی پارکینسۆن خۆی هەیە و کۆمەڵێ براشی هەیە پێڵێن Parkinson plus بەڕاستی ئەوانە زۆر قورسن Parkinson plus ەکان زۆر زۆر قورسن و عیلاجیان زۆر زۆر قورسە و ئیستیجابە نایەن بۆ دەرمان بەڵام plus ەکان وەکو چی؟ وەڵای ئەوانیش کوردیان نییە PSP مان هەیە یان MSA مان هەیە Lewy body مان هەیە کۆمەڵی نەخۆشیمان هەیە ئەمانە پارکسن هەر لەرزینیان هەیە بەڵێ هەر نیشانەکانی پارکینسۆنیان هەیە و ئیزافەتەن شتی تریشیان هەیە لەگەڵ. بەڵام پارکینسۆن لە هەمووی باشترە کە بەوەی ئیستیجابە یا بە عیلاج بە عیلاجی یانی چۆن بڵێی کاتی ئەمە باش. بەس نیشانەکانی چاککەینەوە بەڕاستی هیچ عیلاجە تا ئیسە نییە بنبڕی کا یا بیوەستێنێ یا خاوی کاتەوە. باشە دکتۆر لە هەمیشە ئەڵێین بۆ نمونە لە زۆرێک لە گرفتە تەندروستیەکان توام بڵێم هەمووشی کە لە ماوەیەکی سەرەتای نەخۆشیەکەیە کە تۆ درکی پێ بکەیت و بزانی کە گۆڕانکاریەک لە جەستەتا ڕوویداوە بچی بۆ لای پزیشک چارەسەرەکان تۆزێک ئاسانتر و باشترە وەک لەوەی کە بگەیتە قۆناغی کۆتایی بۆ پارکینسۆنیش بەو شێوازەیە سەرەتاییترین نیشانە کە لە کەسەکەیا دەرەکەوێت چیە بۆی بە زووترین کات بێت بۆ لای ئێوە؟ تەبعەن ئێمە prodrome symptom مان هەیە یانی نیشانە سەرەتایەکانی پارکینسۆن تەسەور کە لەوەیە 20 ساڵ پێش ئەوە دەرکەوێت. چیە ئەم؟ نیشانەکان یەکەم شت بۆن هەستی بۆنکردنی زۆر کەمە بێتەوە تەبعەن ئەمە شتێکی زۆر شایع لە ناو خەڵکا ئەوانە ترسن ئەوەی جیوبی هەیە ئەوەی لوتگیرانی هەیە و خۆی بە تایبەت لە دوای کۆرۆناوە دکتۆر ئەم بابەتە زۆر بزەبت کۆرۆناش زیاتری کردووە بەڕاستی پارکینسۆن لەو ئەوانەی کە بێ بە هۆکار بێ هیچ هۆکارێکی پارکینسۆنی زیاتر کردووە بۆچی؟ وەڵاهی ئیتر وەکو ئەمە oxidation stress مان هەیە سترێس لە جسمی ئینسانە تەبعەن یەکێ لە هۆکارە سەرەکیەکانی پارکینسۆن سترێسێکی بەردەوام و قورسە یانی هەیە ژیانێکی سترێساوی هەیە ئیشەکەی زۆر سترێسە. جا هەندێک وڵات هەیە کە ڕەنگە زۆرترین سترێسی تیابێ زۆرترین پارکسین بەڵێ لە ناوچەی خۆمانە کە سترێس زۆرە شەڕ و ئاژاوە زۆرترە زیاترە لەوەی لە ناوچەیەکە سترێس کەمتر بێ. هاوڕێکم نەوەد تەبعەن لە سەعاتەکەم بینیم نامەیەکی ناردووە ئەڵێ ئایا پەیوەندی بە خواردنەوە کحولیەکانەوە هەیە؟ هەیە خواردنەوەی کحولی بکات و تووشی پارکینسۆن بێ؟ خواردنەوە کحولیەکانیش تا ڕادەیەک protective ە یانی تۆزێ مەنعی ئەم نەخۆشیانە لێ ئەکات تۆزێک با زۆر هین نەبێ. بەڵێ بۆیە یانی خودا کاتە پەیوەندی بە تووشبوونی ئەوەوە نییە. بەڵێ بەڵێ بۆیە خودا لە قورئانا کە باسی ئەکا کە کحول هەم ئیسفادەی هەیە هەم زەرەر بەڵام زەرەرەکەی زیاترە تەبعەن زەرەری یانی ئیسفادەشی هەیە یەکێ لە ئیسفادەکانی وەکو جگەرە ئەمیش دووبارە یانی نیسبەی پارکینسۆن کەم ئەکاتەوە. سەرەتاش باست کرد پرسیاری ئەوەشی کرد ئەڵێ بۆماوەی بۆماوەیەکەت باس کرد پەیوەندی بە بۆماوەکە بەڕاستی ناڵێم لە سا دەی کەمتری بۆماوەییە بەڵام لە سا 30 ئەگەر هەیە کە یەکێک لە عایلەکەت هەیبێت تۆش تووشی. نەخۆشیەکی تر تووشی پارکینسۆن دەکات چ نەخۆشیەک؟ نەخۆشیەکان ئیتر زۆرن بەڕاستی وەکو ئەوەی نیشانەکانی پارکینسۆن بە دروست ئەکا بزەبت پارکینسۆن نابێ هیچ هۆکارێک نیشانە سەرەتایەکانیشمان باس نەکرد نیشانەکان با بیرمان نەچێت چونکە ئەوە زۆر گرنگە بەڕاستی تۆ وتت 20 ساڵێک پێش ئەوە ڕوویان لە کەسەکەیە. هەستی بۆنکردن بوو ئیسە جوابی پرسیاری تریش ئەیەمەوە دووەم شت شتێکمان هەیە REM sleep behavioral disorder ی پێ ئەڵێن یەعنی ئێمە کە خەو ئەبینین dreaming خەو لە خەوا خەو ئەبینین مێشک یەک ئیعازە ئەنێرێ بۆ هەموو ماسولکەکانی جسم ئەڵێ هەمووی لە ئیش کەون باش. بەڵام لە پارکینسۆنا ئەمە ئەمە خەلەلی تێکێ بۆ نمونە کابرا ئاسنگەرە کە ئەخەوێ لە خەویا چەکوش داکوتێ ئاوا ئەکات هەیە خوانەخواستەوە فتبۆڵێن و شت بکات ئەوە شەقەیە لە خێزانی شەقایە لەوەی کە تەنیشتێ بی بۆ کزێن بێ لێ یا زۆجار بەوە هێن نەخۆشەکە ئەڵێ مێردەکەم بۆ نمونە ئەمشەو لە خوا لێ یاوم ئەڵێ ئاگاشم لێی نییە. کە دوایی لێ پرسێت وەڵا لە خوا بۆ کزێنمان کرد بەس لەگەڵ ئەمانە بوو لەگەڵ یەکێ ترا بوو بەڵام ئەو acting ەکە کایانی ئەوەش یەکێکە لە نیشانە زۆر ئەم acting ە لە مناڵا زۆرە لە کاتی خەوا دکتۆر. نا نا لە مناڵە کێشەمان نییە بەڕاستی ئەمە تر لە adult ا لە گەنج لە گەورە و پێگەیشتووە و بەرەو سەرەوە. باش بەکارهێنانی مادە کیمیایەکان و ئەمانە. مادە کیمیایەکە باسمان کرد بەڕاستی لە حیمچی ئاسنگەر. لەگەڵ ئەوانەی کە جوتیارەکان. مەبەستم لە ماڵەوە یانی خۆی سەر زۆر مەوادی پاککەرەوەیە خۆ من مادەی کیمیاییە. وەکو مادە پاکەرەوەکان تا ئیستا هیچی لەسەر نییە بەڕاستی. بەڵام ئەوانەی مێرو کوژ و شتن هەر دووبارە ئەبێ بە وریایەوە. ئەگەڕێمە بۆ ئەو بابەتەی کە بۆچی پیاوان زۆرتر تووشی ئەبن و ژنان کەمتر پەیوەندی بە چیەوە؟ ئەوان ئێسکیان بەقوەترە لە ئێمە؟ ئەخە بەس پەیوەندی بە شانسەوە هەیە یان پەیوەندی بە بونیەتی جەستەمانەوە؟ نا ئێمە هی ئەوەیە چێژ لە هەموو شتێکی ژیان وەرەگرین پیاو وا نیە دیارە بۆیە ژنان هۆکارێ زیاتر خەفەت دێن بە پیاوان ئەوەیە پەیوەندی. هۆکارێ لۆژیکی تر ئەوەیە ئێمە زەربە و زەبرمان زۆرتر بەرەکەوێ لە ئافرەت یەکێ لەو یاریزانە بەناوبانگانە محەمەد عەلی کڵایە. کلای بەڵێ. ئەوانەی کە بۆکسێنەرن زۆر زۆر ئەگەری زیاتر تووشبوون بە پارکینسۆنیان هەیە لە یەکێکی ئاسایی بۆیە ئەو داماوەش تووش بووە بەڕاستی. باش. بۆیە پیاویش زۆر زەبری بەرەکەوێ یانی زۆر لە هەموو شتێ ناگەڕێتەوە ئافرەت لە هەموو شتێ گەڕێتەوە باشترە. زەبر بەژنی داماویش ئەکەوێت دکتۆر وا ئەمە ئەمە و چەند نەخۆشیەکە کە لە ژنانا کەمترە. ئێوە خەفەتمان زۆرترە دەنێ ئێمە زەبرمان زۆرتر بەرەکەوێ. زەبر زیاترتان ئەینێ وانە؟ لە هەردوو لا پیاو زەبرەکە هەم زەبرەکەتان بەرەکەوێ هەر زەبرەکە هەم سترێسەکەش زیاترە بێت. دەقایل بن گریمان وایە دکتۆر قەیناکە هیچ نەخۆشیەکی تری مێشک و دەمار هەیە کە ئەگەری توشبوون بە پارکینسۆن زیاد بکا بۆ نمونە کەسێک چەمپەڵەیەک کە MRI ەکە بینە چەمپەڵەیەک لە مێشک و ئەمانە هەیە ئەمانە ئەگەری ئەوەی هەیە کە بەرەو ئەم حاڵەتەی بەرێ؟ جۆرج دەبلیو بۆش لە 2007 وابزانم توش بوو نەوعێکی تری پارکینسۆن هەیە پێڵێن vascular Parkinson ئەمە ئەوەی جەڵدەیەکی زۆری ورد ئەدا لە ناوەڕاستی مێشک دوایی وەکو پارکینسۆن خۆی دەرەخات بەڵێ جۆرج دەبلیو بۆش دوایین پرسیار بە نەشتەرگەری. جۆ بایدنیش ئەگەرێکی زۆر هەیە پارکینسۆنی هەبێ. بەس تا ئیستا ترەمپ پێی نەزانیوە ئینا بە نیشانەکانیا دیارە. وەکو دکتۆرێکی پارکینسۆنیان بۆ بردووە بۆ کۆشکی سپی هەرچەنە وتوێتی کە من بۆ ئەو نەچوومە بەڵام ئەگەری زۆرە بۆ ئەو چووبێ. باش وەک زۆر بە کوردی پێم بڵێ بە نەشتەرگەری چارەسەر ئەبێت؟ نەشتەرگەری لە ئاخریش تا لە ئاخیر line ی management تا بەڵێ. نەشتەرگەریەکەش خۆشبەختانە هیچ کونێ ناکەین بە مێشک لێرە ناکرێ بەداخەوە بەڵام لە بەسرا و لە میسر ئەکرێ ئەوەی کە وڵاتانی نزیک high focus ultrasound مان هەیە نەخۆشەکە خەینە ژێر MRI ەوە و ultrasound ێکی زۆر بەقوەت هەیە ئەیین لەو شوێنانەی کە خۆمان ئەزانین و هەدەفە کە پارکینسۆنەکە دروست ئەکات. دکتۆر بە جۆرێ لە جۆرەکان ئێمە بەهۆی تەکنەلۆژیا و تۆزێک مێشکمان تەممەڵ کردووە وەکو جاری جاران زۆر بەکاری ناینین تەنانەت جاران بۆ لەبەرکردنی ژمارەی مۆبایلەکانیش لە مێشکی خۆمانا لەبەرمان ئەکرد بەڵام ئێستا لە ڕێگەی مۆبایلەکانمانەوە save ی ئەکەین و لەبەری ناکەین ئەم بابەتانە پەیوەندی هەیە بۆی کە ئەگەری توشبوون بەم نەخۆشیە زیا بکا؟ بۆ نمونە مێشکمان زۆر بەکار نەینین بۆ زۆر بابەت. بۆ پارکینسۆن نا بەڵام بۆ زەهایمەر بۆ Alzheimer disease بزەبت لەو کەسانە ڕۆیا کە خوێنەواریان نیە سان 90 لەوانە ڕۆیا لە کیلۆمەترەکەی زۆر ڕۆیشتووە نا نا مێشکیان بەکار نایەنن. کیلۆمەترەکەی سفرە. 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 باشە هەر وەکو ماسولکە وایە مێشک کە ئەڕۆی بۆ gym بۆ وەرزش یان ئیشێکی قورسی ڕۆژانەت هەیە ماسولکەکانت هەمووی گەورە ئەبن ئەگەر بەکاری نایەنیتەوە پاشماوەی ماسولکەکان ئەپوکێنەوە مێشکیش بە هەمان شێوە. زۆر باشە دەست خۆش بێت دکتۆر گیان. سپاس پسپۆڕی نەخۆشەکانی مێشک و دەمار سپاس بۆ سپاس بۆ زانیاریەکانی بەڕێزت دکتۆر گیان ماندوو نەبی. لەم بابەتانی کە باسمان کرد هەندێ جار هەندێ قسەی خۆشیش ئەکەین لەناو بەرنامەکە تەنها بۆ خۆشی چێژ وەرگرتنە.